بسم اللە الرحمن الرحیم من سعدوڵا فەیزوڵا خەڵکی کەلارم. پیشەم سابوونە، سابوون لە ئەسڵ و فکرەی پاکردنەوە سابوون لە چیوە هاتووە؟ لە کۆنەوە خەڵک خۆڵەکەوەی بەکار هاوردووە بۆ پاکردنەوە و لە کاتی پاکردنەوە کە خۆڵەکەوە کاتیە گۆشی برژان بینی ئەو خۆڵەکەوەی کە چەوری کەوتە چەوری گۆشتە کەوتە سەری جوانتر پای کردەوە. جا فکرەی سامون لەوە هات کە ئیتر مەوادی چەوریان بەکار هێنا بۆ پاکردنەوە و مەسلەی سابوون ئیش لە سابوون ڕقیەکەم و لە سابوونی جۆری تر بەس زەیتی زەیتون. سابوون ڕقی، فکرەی سابوون ڕقی ناوەگەی لە ڕقەوە هاتووە. خەڵکی عێراق ئەچوون لە مەنتەقەی ڕقە سابوونیانە کڕی، ئیتر بەوە بەناو بانگ و سابوون ڕقی. ئەگینە خۆی لە ئەسڵۆ لە سووریە پێ ئەڵێن سابوون ساغ، ئەو سابوونی غاری تیانە بێ پێڵێن ساغ، بەڵ ئەوەی غاری تیاوی پێڵێن غار. و غاریش زەیتێگە ئەیکەن ناو سابوون، زەیتێگە هەر وەکو زەیت زەیتون وایە، بەس ئەو لە غار داری غار دەرەکرێ و سەرچاوەی داری غار تورکیەیە. لە مەنتەقەی ئەنتاکیە زۆر هەیە داری غار و لە مەنتەقەی سوورێش هەیە لە مەنتەقەی کەسەب. سابوون بدێ سابوونێ زۆر باش دروستکەی ئەبێ یعنی مادە ئەساسەکەی چاک بێت، مەسەلەن زەیتەکەی باش بێت، زەیت غارەکەی باش بێت. زەیتی سابوون ئەوی کە سابوون پێ دروستەکەن زەی زەیتون نییە، کە زەیتون ئەتێرن زەیتەکەی دەرەکەن تڵپەکەی مێنەدووە، لە تڵپەکەی زەیتی هەتە دەرەکەن ئەوە ساون ڕەقی پێ دروستەکەن. بەڵام چۆن ئەو سابوونە تۆزێ باشتر بێت؟ ئەو سابوونە ئەگەر چەندێ ڕێژەی زەیتی غاری تیا بێت ئەو سابوونە زۆر باشە. و یعنی عوامل تر هەیە بۆ ئەوەی سابوون باش بێ. بۆ نمونە یعنی ئەوەی بعضی عامل هەیە بەدەست بەشەر نییە. هەر ساڵێک باران باش بوو، ڕێژەی باران زۆر بوو، ئەوە زەیتی زەیتون ڕێژەی زۆرترە، زەیتی غار ڕێژەی زۆرترە و حتا جەودەکەیشی زۆرترە. یعنی ئەو غارە ئەو زەیتونە جەودەی زەیتونی زۆرترە. یعنی مەسەلەن ئەو ساڵی کە باران ئەوارێت سابوون هەم هەرزانترە هەم زەیتەکەیش باشترە کە سابوون باش دەشت. ئەو بەدەست بەشەر نییە. نەوعێتر سابوون هەیە بدەیت کە زۆر باش بێ، ئەگەر بێت و لە زەیتی زەیتون دروستی کەن و زەیتی غار، ئەم سابوونە زۆر لە سابوون ڕەقی باشترە. و باشتریش ئەوەیە کە سابوون بڵێ سابوونی زۆر زۆر باش دروستکەی ئەبێ سەرچاوەی زەیتونەکە زۆر ئەسل بێت، یعنی ئەو زەیتونە ئەسل بێت، چەنێ زەیتونە ئەسل بێت ئەو سابوونە زۆر چاک دەرەچێت، چەنێ زەیت غارەکە چاک بێت ئەو زۆر چاک دەرەچێت. خۆی سابوون ڕقی هەر یەک نەوعە یەک بەس جیاوازی ئەوەسا ڕێژەی غارەکە تیای بێت. چەندێ ڕێژەی غارەکە زیاد بێت ئەو سابوونە گرانترە. و غارەکەیش تر مەوسمە ئەو سمە باران زۆر بوو غارەکە باشترە و هەرزانترە و ئەو مەوسمەش کە باران نەبوو هەم زەیت زەیتونەش باش نییە هەم زەیت غارەش باش نییە و گرانیشە، ئەو ساڵ گران دەرەچێت. خۆی هەر سابوون ڕقی بۆ پاکردنەوە بکاتێ بەس پاکردنەوە بەس ئادە بدەوێت سابوونێک هەم پاکەرەوە بێت پاک بکات و هەمیش لە هەم کات عیلاجی بێت و سوودی بێت زەیتی زەیتونە، بەس زەیتی زەیتون ئەسڵەکەی بێت. زۆر جار سابوون دروستەکەن زەیت زەیتونەکە زەیتی زەیتون کۆنەیە، زەیت و زەیتون کۆنە بوو بۆ کە خواردن بەکار نایە ئەیکەنە سابوون، ئەوە ئەو سوودەی نییە. و زۆر جای سابوون دروستەکەن سابوون ئەی زەیت زەیتونە بەس چیز ڕۆنی تەنەکەی تیەکەن کە ڕۆنی تەنەکەیان کرد ئیتر کاریگەری کەمە بێت. زەلامی هات وەلام خۆم ناڵم، زەلامی هات وەلام گوتی من سەرم فطریاتی تایە، سەر مەشاکلی تایە بوو، چوومە دکتۆر علاج مۆسو ئیسفادی نەبوو. منیش سابوونێک کاتی خۆی چووم لە تورکیە زەیتێک کڕی، خۆم زەیتێکم کڕی. حتی ئەو کابرا کە کردی سابوون وتی گوناح ئەم زەیتێکی لە سابوون خەڵک پارەی نییە بیکڕ زەیتێ بڕی، وتم نەبیکە سابوون. کردمە سابوون ئەو زەیتونە زەیتێکی زۆر ئەسڵ بوو، کردمە سابوون. ئەو کابرا هات سابنیم دا وتم من پێت ناڵێم ئەمە عیلاجەکە بەس ئیستیفادی دەکەی. دوایی هات و بەڵام وتی وەڵایی من ئیستیفادەم کرد و کێشەکەی کێشەی پێستەکەی پێستی سەرمی چارەسەر بوو بێ. یعنی بە کورتی ئەو سابوونێک کە لە زەیتی زەیتون چاک دروستە کرێ، زەیتی زەیتون چاک هەم پاکەرەوەیە و عیلاجیشە، عیلاج بۆ نەخۆشی. بەس نوقتەی هەیە خەڵک بیزانێت هەموو پێستی جیاوازە، چۆن پێستی دەمچاومان شکڵمان جودا هەموو پێستی جیاوازە. نەوە ئەو سابوونە بۆ کابرا ئیستیفادەکە بۆ یەکی ئیستیفادە نەکا، پێست جیاوازە. ئەگەر پرسیارم بکەی بڵێی یعنی تەمەنا ئەکەی چی بکەی، چ سابوونێ دروست بکەی، ئەڵێم تەمەنا ئەکەم زەیتی زەیتونێک لە ئەیوالک بیتێرم کە زۆر زەیتگان خۆشە، هەر زۆر ئەسڵە، لەگەڵ غار تێکەلی کەم سابوونێکی خەیاڵی دروست کەم پێی.